بیرکاری پۆلی حەفتەمی بنەڕەتی، کتێبی بیرکاری بۆ هەمووان، لاپەڕە 124. ڕاهێنانی ئاراستەکراو، بەراورد بکە هێمای بچووکترە لە یان گچکەترە لە یان گەورەترە لە دابنێ. پرسیاری ژمارە 1، دوو ژمارەیە هەردووکیان نێگەتیڤن، کەم 5 لە 8 و کەم 7 لە 8. باشترین شت وایە جارێ تەمەشای کەمەکان نەکەم، وایان دانێم هەردووکیان پۆزیتیڤن، کەواتە تەمەشای سەرەی کەرتەکان بکەم، 7 گەورەترە لە 5، ئەگەر پۆزیتیڤ بان ئەو کەرتە گەورەتر بوو، بەڵام چونکە نێگەتیڤن کەواتە ئەو کەرتە گەورەترە، کەواتە 5 لە 8 گەورەترە لە کەم 5 لە 8 گەورەترە لە کەم 7 لە 8. پرسیاری 2، دیسان ئەوها تەمەشای کەمەکەی ناکەم، دوو کەرتە بەڵام ژێرەکانیان وەکو یەک نییە، باشترین شت ئەوەیە ژێرەکانیان وەکو یەک لێ بکەم، هەردووچیان بکەمە 21، چونکە گچکەترین ژێرەی هاوبەش 21 لە مابەینی 3 و 7. 3 لێک دەدەم لەگەڵ 7 سەرە و ژێرە، ئەو کەرتە 7یش لێک دەدەم لەگەڵ 3 سەرە و ژێرە، ژمارەکان بوونە 2 جاران 7 14 لە 21، ژمارەکەی دی بووە 12 لە 21. ئەگەر هەردوو ژمارەکان پۆزیتیڤ بووانە بێگومان ئەو کەرتە گەورەتر دەبوو، چونکە 14 گەورەترە، بەڵام ئێستا چونکە هەردوو ژمارەکان نێگەتیڤن کەواتە ئەو کەرتە گچکەترە، کەم 2 لە 3 بچووکترە لە کەم 4 لە 7. پرسیاری ژمارە 3، تەنیا تەمەشای ئێرە دەکەم. و چونکە ئەوی دی هەردووچیان 3یە، ژمارە تەواوەکە تەمەشا ناکەم، پێویست ناکە. 4 لە 5 و 2 لە 3 کە ژێرەکانیان ڕێک دێخم، هەردوو ژێرەی دەکەمە 15، کەواتە ئێرە دەبیتە 4 جاران 3 12 لە 15، ئێرەش بووە 3 جاران 5 2 جاران 5 10 لە 15. 12 لە 15 گەورەترە لە 10 لە 15، کەواتە چونکە ژمارەکانیش هەردووچیان پۆزیتیڤن، کەواتە ئەو ژمارە گەورەترە لەو ژمارە. پرسیاری 4، جارێ تەمەشای کەمەکان ناکەم، ژێرەکان ڕێک دێخم، هەردوو ژێرەکەی دەکەمە 35، کەواتە لێکی دەدەم لەگەڵ 7، لێکی دەدەم لەگەڵ 5، 7 جاران 3 21 لە 35. ئەوی دیکەش 20 لە 35. ئەگەر پۆزیتیڤ بووان ئەو کەرتە گەورەتر بوو، بەڵام چونکە نێگەتیڤن کەواتە گچکەترە، کە ئەو کەرتە گچکەترە لەو کەرتەی، چونکە نێگەتیڤن هەردووچیان. ژمارەکان لە بچووکەوە لۆ گەورە، وابزانم لێرە هەڵەیە، دەبا نووسرا با ڕیز بکە، نەک ڕیز کراوە. ئەگەر ڕیز کرابێ من ئیشم نەما، بەڵام ڕیز بکە. دوو ژمارە، ئەو دوو ژمارە هەردووچیان ئەو ژمارە کەسکە و ئەو ژمارە پەمبە هەردووچیان ژمارەی دەینە، ئەو ژمارەش دەبێ بکەمە ژمارەی دەی ئەو کەرتەی کو دابەشی دەکەم، 4 دابەش 5 نابی، 40 دابەش 5 8، 8 جاران 5 40، زۆر باشە. سفرەکیش لێرە دادەنێم چونکە ئەو ژمارانە دوو خانەیان هەیە، ئەمنیش لێرە دەبی دوو خانەم هەبی لە دەستی ڕاست. کەوابوو ئێرە ئەو ژمارە. ئەگەر ناوی لێنێین ئەو ژمارە شینە کردیە 0 و 80. ژمارە کەسکەکە 0 و 78ە، ژمارە پەمپەکەش 0 و 87ە. کامە لە هەموویان گچکەترە؟ شینەکە، چون کەسکەکە، ببورن، سەوزەکە، چونکە 78ە. کەسکەکە گچکەیە، ئەوجە شینەکە. پەمپەکە لە هەردووکیان گەورەترە. لە ڕیزکردن ئەوهایە دەنووسم: 0 78، 0 80، 0 87، لە دوو یەک، فاریزەش لە مابەینی. ئەو پرسیارە دوو ژمارەی دەییم هەیە، ژمارەکەی دیش دەکەمە ژمارەی دەیی، ئەوجە بەراورد دەکەم. زۆر زۆر ئاسانە ئەو ژمارەی بکەمە ژمارەی دەیی، چونکە دابەش سەدە. لە کاتی دابەش سەد، سەد دوو سفری هەیە، کەواتە دەژمێرم یەک خانە، دوو خانە، فاریزەکە لێرە دادەنێ. ئەو های لێ دێ ژمارەکە، ژمارەکە دەبیتە 0.32%. سۆرەکەش 0.33، بەڵام زەردەکە 0.333، کەواتە ئەمن لێرە دەبی لێم تێک نەچی، یەکسەر سفری دانێم هەتا بتوانم بەراورد بکەم، چونکە سفر دانا زۆر ئاسانە. لێرە سێ دانە، لێرەش دەبی سێ دانە بی، لێرەش دەبی سێ دانە خانەم هەبی. ئێستا بەراورد دەکەم 320 و 330 و 333. 320 لە هەمویان گچکەترە، کەسکەکە لە هەمویان گچکەترە، سۆرەکە پاشی ئەو، زەردەکە لە هەمویان گەورەترە. ئەگەر نا، ئەگەر ئەوها نەزانم، یەک یەک بەراورد دەکەم. سێ لەگەڵ سێ لەگەڵ سێ وەکو یەکە. سێ و سێ و دوو، یەکسەر دەزانم دووەکە گچکەیە. ئەوجا ئەو سێی بەراورد دەکەم لەگەڵ ئەو سفرەی، دەزانم سێ لە سفر گەورەترە، کەواتە ژمارە زەردەکە گەورەترە. زۆر زۆر ڕێ هەیە لۆ بەراوردکردن. لێرە شەروە ئەو ژمارەی دەکەمە ژمارە چی دەی، یەکسانە بە یەک فاریزە سێ، چونکە یەک سفرم هەیە، فاریزە دەکەویتە ئێرە. ئەو ژمارەش دەکەمە ژمارە چی دەی، بەڵام پێشی بیکەمە ژمارە چی دەی، ئێرە ئەو 25ەی دەکەمە 100. زۆر ئاسانە. 25 کو دەبیتە 100؟ ئەگەر لێکمدا لەگەڵ چار سەرە و ژێرە، سەرە دەبیتە چەند؟ سەرە دەبیتە سێ جاران چار 12، 132، ژێرەش دەکاتە 100. ئەوجا ئێستا چ دەکەم؟ ئێستا دەچم ئەو ژمارەی دەکەمە ژمارە چی دەی. زۆر زۆر ئاسانە، چونکە دوو سفرم هەیە لێرە، لێرەش دەژمێرم یەک دوو، فاریزەکە لێرە دادەنێم، کەواتە ژمارەکە چی لێ دەبیتە؟ 1.32. ڕاستە، 1.32. ئێستا ئێرەش چەندە؟ ئێرەش 1.304ە، چونکە 304 سێ خانەیە، ئەمنیش لێرە سفرەشکەش زیاد دەکەم، لێرەش دوو سفری زیاد دەکەم. ئەوها ئەوجە ئێستا بەراورد دەکەم، یان یەکسەر ئایا 300 گەورەیە یان 320 گەورەیە یان 304 گەورەیە، چونکە یەکەکان هەمویان وەکو یەکن. 300 لە هەمویان گچکەترە، واتە ئەو ژمارەیە لە هەمویان گچکەترە، ژمارە زەردەکە پاشی ئەو، شینەکە لە هەمویان گەورەترە. 320 گەورەترە لە 304. ئەگەر نەزانم یەک یەک بەراورد دەکەم، واتە ڕەنووس بە ڕەنووس. پرسیاری هەشت، ئەو ژمارە لە هەمویان گچکەترە، یەکسەر لە لای ڕاست دەینووسم کەم 7 لە 3. پێویست ناکە خۆمان دیکەم بەراورد، تەنیا لە مابینی ئەو ژمارە و ئەو ژمارەیە. ژمارە کەسکەکە 5 لە 2، ئەوی دیکەش 7 لە 3. ژێرەکانیان ڕێک دێخم، ژێرەکان دەکەمە شەش. ئێرە جارانی دووی دەکەم هەتا ببیتە شەش، ئێرەش جارانی سێی دەکەم هەتا بکاتە شەش. کەرتەکان چیان لێ هات؟ کەسکەکە بوو بە 14 لە 6، زەردە پەمبەکەش بووە 15 لە 6. ئێستا زۆر باشە. ئەو ژمارە لە هەموویان گچکەترە، دوایە 14 لە 6، دوایە 15 لە 6. 14 لە 6 کامەیە؟ 7 لە 3یە. کەواتە ئەوەی دەسڕمەوە دەنووسم 7 لە 3. 15 لە 6 کامەیە؟ ئەوەیە. کەواتە 15 لە 6ی دەسڕمەوە دەنووسم 5 لە 2. لە دوو یەک ڕێزیان دەکەم. ئەوەش تەواو. بێمە لای پرسیاری ژمارە 9. ئەو ژمارە چونکە پۆزیتیڤە لە هەمویان گەورەترە لە ئێستاوە، لێرە دەینووسم 0 11. ئێستا مایە ئەو ژمارە لەگەڵ ئەو ژمارەی بەراورد بکەم. 0 و 14کەش دیارە. ئەدی ئەو ژمارە کەسکە کوبی کەمە ژمارەی دەی دەینم سێی دابەشی 20ی دەکەم. کە سێی دابەشی 20ی دەکەم با جارێت تەمەشای کەمەکان نەکەم، لێگەڕێم لەو کەمانە. سێ دابەش 20 0 و سی دابەش 20 یەک، یەک جاران 20 20 دەمینێت، دە دەمینێتەوە، سەدیش دابەش 20 یەکسانە بە 5، 0 و 15. ئەگەر بەهات با ئەو دوو ژمارە هەردووچیان پۆزیتیڤ بان، 0 و 15 گەورەتر بوو لە 0 و 14ی، بەڵام چونکە نێگەتیڤن کەواتە 0 و 14 گەورەترە، چونکە نێگەتیڤن 0 و 14 گەورەترە، کەواتە 0 و 15 لێرە دەنووسم بە کەم ئەوجا 0 و 14. 0 و 15ش پێی ناوێ بنووسم، دەنووسم سێ لە 20، ئەوها ئەوجە لێرە 0 و 14. کەسکەکە سۆرەکە شینەکە. ئێستا پرسیاری ژمارە 10. ئەو ژمارە نێگەتیڤە کەواتە یەکسەر دەزانم لە هەمویان گچکەترە، لێرە دەینووسم. ئێستا بەراورد لە مابەینی ئەو ژمارە و ئەو ژمارەیە ژێرەکانیان ئەگەر ڕێک بێخم باشە، بیانکەمە 21، کەواتە جاران 7، ئێرەش لێکی دەم لەگەڵ 3. ئەو کەرتە بوو بە چەند؟ بوو بە 70 لە 21. 70 لە 21، ئەو کەرتە 70 لە 21ە. ئەو کەرتەش بووە چەند؟ بووە لێرە هەر 21ە دەزانم، بەڵام ئێرە چەندە؟ سێ جاران سێ نۆ، سێ جاران دوو شەش. 70 لە 21 بێگومان گەورەترە لە 69 لە 21، کەواتە جێیەکانیان باش نییە، کەواتە ئەو کەرتە گچکەیە دوایە ئەو کەرتە ئەوە لە هەمویان گەورەترە. وا نەبوو. ئەو 70 لە 21 لە هەمویان گەورەترە، کەواتە 10 لە 3 لە هەمویان گەورەترە، کەواتە ئەوها دەنووسم. کەم یەک لە 4، لێرە دەنووسم 23 لە 7، لێرەش دەنووسم 10 لە 3. ئەوها 10 لە 3 لە هەمویان گەورەترە. ئێستا تەواو بووم لێرە ڕاهێنانی ئازاد بەراورد بکە و ئەو هێمایانە دانێ. ئەو دوو کەرتانە زۆر ئاسانن، ژێرەکانیان وەکو یەکە، بێگومان 6 لە 11 گچکەترە لە 7 لە 11، ئەوها دەنووس. پرسیاری 12، جارێ تەمەشای نێگەتیڤەکەی ناکەم، ژێرەکەی ئەو کەرتانە ڕێک دێخم، ژێرەکانیان دەکەمە 18، چونکە 18 بچووکترین ژێرەی هاوبەشە، هەتا شەشی بکەمە 18 لێکی دەدەم لەگەڵ 3 و پێنجیش دەبی لێک دەم لەگەڵ 3، ئەویش دەبیتە 15. جارێ تەمەشای کەمەکەی ناکەم. ژمارەکەی دیکە لێکی دەدەم لەگەڵ ئەو ژمارە، لێکی دەدەم لەگەڵ دوو، هەشت جاران دوو 16 لە 18. ئەگەر هەردووچیان پۆزیتیڤ بوون ئەو کەرتە گەورەتر بوو، بەڵام چونکە نێگەتیڤن کەواتە ئەو کەرتە گەورەترە. ئەو های دەنووسم. ئێستا هەردوو ژمارەیە هەردووچیان دە و شتەکن، ئەمن تەنیا بەراورد لە مابەینی سێ چارەک و سێ لە پێنجی دەکەم کە زۆریش ئاسانە، چونکە سەرەی کەرتەکان وەکو یەکە، کامە ژێرە گچکە بوو ئەو کەرت گەورەیە. سێ لە چار گەورەترە لە سێ لە پێنج، کەواتە ئەو ژمارە. 10 3 لە 4 گەورەترە لە 10 3 لە 5. پرسیاری 14، ژمارەکە پۆزیتیڤە یەک نێگەتیڤە، یەکسەر دەزانم کە پۆزیتیڤەکە گەورەترە لە نێگەتیڤەکەی، پێویست ناکە ژێرەی کەرتەکان ڕێک بێخم. ئەو دوو ژمارەیە زۆر پێویست دەکات ژێرەی کەرتەکان ڕێک بێخم. ڕەنگە ژێرەکەی دەکەمە سی، ئێرە جارانی پێنجی، ئێرەش جارانی شەشی، کە 17ی جارانی پێنجی دەکەم، 16ش جارانی شەشی دەکەم، 16 جاران شەش گەورەترە بێگومان لە 17 جاران پێنج. ئەگەر بەهات بە نێگەتیڤ نەبان ئەو ژمارانە، کەواتە ئەو ژمارە گەورەتر بوو، بەڵام چونکە نێگەتیڤن کەواتە ئەو ژمارەیە گەورەترە، دەنووسم گەورەترە لێرە، ئەوها گەورەترە. ژێرەکانیان ڕێک دێخم، دەکەمە 7 جاران 11 77، ئەو ژمارەی لێک دەدەم لەگەڵ 11، ئەو ژمارەش لێک دەدەم لەگەڵ 7. 9 جاران 11 99 لە 77، 99 لە 77، ئەوی دیکەش 4 جاران 14 جاران 7، 4 جاران 7 28، 7 جاران 1 7 یەکیش 9، 98 لە 77. 99 گەورەترە لە 98، کەواتە دیارە کامە گەورەیە. ئێستا لێرە ئەو هێمایی دادەنێ، 9 لە 7 گەورەترە لە 14 لە 11. ژمارەکان لە گەورە لۆ گچکە لۆ بچووک ڕیز بکە. 3 فاریزە 6، 3 فاریزە 0 8، 13 لە 4. 13 لە چارەکەی دەبی بکەمە کەرتی دەی. 13 ئەگەر دابەشی چاری کەم، 13 دابەش چار یەکسانە بە سێی تەواو، دەمینێتەوە یەک، چونکە 3 جاران 4 12. یەک دابەش چار نابی، سفرەک دەبیتە 10 دابەش 4 2، چونکە 2 جاران 4 8. و ئیدی پێویست ناکە ئەمن لەوە زانیم دەکات سێ، هەرچەندە دەکاتە 20 دەمینێتەوە پێنجیش، با هەمووی بنووسم. ئێستا زۆر ئاسانە بەراورد، 3 و 25 یان 3 و 0 و 7 یان سێ و نابی لێرە ئەوەی وەمزانی ئەوە شەشە، ئەوە شەش نییە، ئەوە شەستە، دەبی زوو سفرەکی دانێم، چونکە لێرە دوو خانە، لێرەش دوو خانە، لێرەش دەبی دوو خانە هەبی، نابی یەک خانە و دوو خانەی بەراورد کەم ئەمن، هەر خانە و لەگەڵ خانەکەی خۆی. ئایا 60 گەورەیە یان 0 و 8 یان 25؟ بێگومان 60 گەورەیە، کەواتە ژمارە کەسکەکە لە هەمویان گەورەترە، دوایە زەردەکە، دوایە سۆرەکە، ئەوها لە دوو یەک ڕیزیان دەکەم. کەسکەکەی دەنووسم، زەردەکە لە ناوەندێ، سۆرەکەش لە لای چەپ. پرسیاری 18، پرسیاری 18، ئەو ژمارەی کە نێگەتیڤە ئەوە لە لای چەپ دەینووسم زوو زوو، چونکە لە گەورە و لۆ گچکە دەنووسم. ئێستا تەنیا بەراورد لە مابینی ئەو ژمارە کەسکەیە لەگەڵ ئەو ژمارە شینەی، ئایا کامەیان گەورەیە؟ ناچارم ژمارە شینەکەی دابەشی پێنجی بکەم، 21ی، هەتا بزانم دەکاتە چەند. کە 21ی دابەشی پێنجی دەکەم، 20 دابەش پێنج یەکسانە بە چواری تەواو، یەک دەمینێتەوە، 10 دابەش پێنج دوو. بەڵام نابی ئەو های بەجێ بێرم، دەبی دوو سفڕیشی لۆ دانێم، چونکە ئەو ژمارەیە سێ خانەی هەیە لە لای دەستی ڕاست. لێرەش ئەوە پێویستی نەکرد سفڕی دانێم، چونکە ئەوە دەزانم نێگەتیڤە، ئەوە هەر ژمارەی گچکەیە لە هەردووچیان. ئێستا بەراورد لە مابینی ئەو شینەیە 4200 و ئەو کەسکە 4266، بێگومان دیارە کامە گەورەترە. کەسکەکە لە هەمویان گەورەترە، سۆرەکەش لە هەر سێکیان گچکەترە، کەواتە شینەکە لە ناوەندەیە. پرسیاری 19. ژمارەکان چ لێ بکەم باشە؟ ڕەنگە بیانکەمە ژمارەی دەی باش بی کەم سێ لە دوو دابەشی کەم. جارێ تەمەشای کەمەکەی نەکەم. سێ دابەش دوو یەکسانە بە یەکی تەواو، یەک دەمینێتەوە دا دابەش دوو پێنج یەک و نیو. هەفتەکەش دابەشی پێنجی بکەم یەک هەیە دەمینێتەوە دوو 20 دابەش پێنج چار، ئەوە یەک و چار. لێرەش یەک و دووم هەیە. ئەگەر بێت و ئەو ژمارانە negative نەبن زۆر ئاسانە بزانم کامەیان گەورەیە کامەیان گچکەیە. یەک و پێنج و یەک و چار و یەک و دوو 100% یەک و پێنجەکە لە هەمویان گەورەترە، بەڵام ئێستا چونکە negative ە شینەکە لە هەمویان گچکەترە، یەک و دووەکە لە هەمویان گەورەترە، یەک و چارەکەش لە ناوەندەیە، سۆرەکە کەسکەکە شینەکە. پرسیاری 20، 14 لە پێنج یان 13 لە چار یان سێ فاریزە 21. ژمارەکان دەبی بکەمە ژمارەی دەی هەتا ئاسان بی. چاردەی دابەشی پێنجی بکەم، چاردە دابەش پێنج دوو، دوو جاران پێنج دە، چار دەمینێتەوە. فاریزە چی دەبی دانێم؟ 40 دابەش پێنج هەشت، کەواتە ژمارە سۆرەکە بووە دوو فاریزە هەشت، دوو فاریزە هەشت. ژمارە کەسکەکە 13 لە چار دابەشم کرد لە جێژکەوە بزانم 13 لە چار، 13 دابەش چار یەکسانە بە سێ، سێ جاران چار 12، یەک دەمینێتەوە، دە دابەش چار دوو، سێ فاریزە 25 بووە بزانم لێرە کە دابەشم کرد سێ فاریزە 25. ئەوەشمان زانی کەسکەکە سێ فاریزە 25ە، شینەکەش یان مۆرەکە سێ فاریزە 21ە. ئایا ئەوەش نابی ئەوها بەجێی بهێڵم، ئەوە هەشت نییە، ئەوە هەشتایە، بەڵام هەشتا بی و هەشت بی چونکە دوو فاریزەی کەواتە لە هەمویان گچکەترە، دوو فاریزە هەشتا، سۆرەکە لە هەمویان گچکەترە، ئەوجا مۆرەکە گچکەیە چونکە سێ و 21ە، کەسکەکە کە لە ناوەندەیە لە هەمویان گەورەترە چونکە ئەو سێ و 25ە. پرسیاری 21، دوو ژمارە، ئەو دوو ژمارە هەمویان negative ن، بەڵام ئەو دوو ژمارەیە دوو 21 و دوو 12، 11 لە پێنجیش دەبی بکەمە ژمارە چی دەی کو دەبی بینم دابەشی کەم. 11 دابەش پێنج یەکسانە بە دوو، دوو جاران پێنج دە، یەک دەمینێتەوە، دە دابەش پێنج دوو، ئەوەش کردیە دوو 20، زەردەکە دوو بیستە. ئەگەر بەهاتبا و ئەو ژمارانە positive بان یەکسەر دەمزانی کەسکەکە لە هەمویان گەورەترە، بەڵام ئێستا چونکە negative ن کەواتە کەسکەکە لە هەمویان گچکەترە، ئەوجا سۆرەکە، ئەوجا زەردەکە، کەسکەکە زەردەکە، سۆرەکە لە هەمویان دەبی گەورەتر بی، چونکە ئێستا بە positive لە هەمویان گچکەترە، کەواتە کەسک زەرد سۆر، ئەوەش زەردە. بەڵام لە گەورەوە بۆ بچووک ڕیز بکە، کەواتە ڕیزکردنەکە هەڵە بوو، بەڵام زانیتان کامە گەورەیە و کامە گچکەیە، دەتوانن ڕیزکردنەکەی چاکەنەوە. ئەمن ڕیزکردنەکەم نەدیت لە گەورە بوو لۆ گچکە. پرسیاری 22، ئەو ژمارە negative ە کاتەوە لە هەمویان گچکەترە، لە سێیەمی دادەنێم چونکە سێ ژمارەکان ئەگەر ئەوها بنووسم لە گەورەوە لۆ گچکە ڕیزکەم، کەواتە لای چەپی دادەنێم یەکسەر. ئێستا دەینم ئەو دوو ژمارەی بەراورد دەکەم، ئەو ژمارە کەسکە بەراوردی دەکەم لەگەڵ ئەو ژمارە شینە. کەسکەکە هەفت لە 11 دابەش دەکەم، هەفت دابەش 11 کەسکەکە صفر، هەفتا دابەش 11 نۆ نابیتن، هەشتیش نابی هەفت. حەفتیش نابی شەش 66. پاشان 10 شەشی لێ بڕوا چار، شەش شەشی لێ بڕوا سفر، 40. دیسان دەکا سێ و 33، 0 63. بەسەر ڕەنگە پێویست ناکە ئەمە زۆر، چونکە هەر چ بکەم هەر چا نابیتن، تەواو نابی. لێرش دەکا حەفت، دیسان دەکاتەوە شەش، کەواتە ئەوها 0 636. ئەوە دیارە پێویستیشی نەدەکرد ئەوەی ڕاستی بی ئەمن دابەشیش بکەم، ببورن، چونکە لێرە زۆر زۆر ئاسانە بەراوردکردن. هەر کەرتەک سەرەی کەرتەکەی گچکەتر بی لە ژێرەی کەرتەکە یەکسەر لە یەک گچکەترە، کەواتە ئەوە زۆر گچکەیە، ئەوەش بەخۆی چاری تەواوە، کەواتە من هیچ پێویستی نەدەکرد بچم خۆم ماندی کەم. ژمارە سۆرەکە لە هەمویان گچکەترە، دوای ژمارەکەی ناوەندێ، دوای ژمارە کەسکەکە لە هەمویان گەورەترە. پرسیاری 23، یەکسەر ئەو ژمارە لە هەمویان گچکەترە. ئێستا مایە ئەو دوو ژمارەی بەراورد کەم، حەفت لە 18 یان پێنج لە شەش. باژێرەکانیان ڕێک بێخم، ئێرە هەژدەیە، ئێرەش بکەمە 18، جارانی سێی کەم سەرە و ژێرە. سەرەی ئەو کەرتەی دەبیتە 15، ئەو کەرتەش سەرەی حەفتە. بێگومان حەفت لە 18 گچکەترە لە 15 لە 18، کەواتە کە ژمارەکان ڕیز دەکەم ئەو کەسکە، پاشان بە ئەوەش ناوی لێنێم ئەو شینە، سۆرەکە، کەسکەکە، شینەکە. پرسیاری 24، چار لە سێ دەکاتە یەک و چەند؟ یەک و ئەوها ئەو ژمارە شینە، با بڵێن ئەوە شینە. چار دابەش سێ یەکی تەواو، یەک دەمینێتەوە، 10 دابەش سێ سێ، دیسان سێ هەتا دێ هەر سێ. ئەو ژمارە کەسکەش یەک و 25ە، ئەو ژمارە سۆرەش یەک و سێیە. ئەو ژمارە سۆر دەبی سۆر یەک و سێ نابی، یەک و سێ، یەک و سی، یەک و 300 هەتا دەتوانم ئەگەر بمەوێت، چونکە لێرە سێ دانەم دانا، لێرەش دەتوانم دوو سفری دانم، لێرەش دوو سفر، لێرەش سفرەشکە. بەراوردەکە کامەیە؟ یەکەکان هەمویان هەر یەکن، بەراورد ناکەم، بەراوردیش بکەم بە کەلکم نایە. ئەگەر لێرە ئەو یەک لەو سیانە بسڕمەوە چونکە پێویستم پێ نییە، 33 بەراورد کەم لەگەڵ 30 و لەگەڵ 25، کامە لە هەمویان گەورەترە؟ 33 لە هەمویان گەورەترە، 25 لە هەمویان گچکەترە، سیش لە ناوەندەیە، کەواتە ژمارە کەسکەکە لە هەمویان گچکەترە، دوایە سۆرەکە، دوایە شینەکە. ئەوهای لێهات. پرسیاری 25، هەمویان نێگەتیڤن. چار دابەش سێ تازە زانیمان دەکات چەند کردیا، یەک و 33. نۆ دابەش هەشت یەکسانە بە نۆ دابەش هەشت یەکسانە بە یەکی تەواو، دەمینێتەوە یەک. 10 دابەش هەشت دیسان یەک، یەک جاران هەشت دوو، 20 دابەش هەشت دوو، کەواتە یەک و 12. ئەو ژمارە کردیە یەک و 12، یەک و 12. یەک و 33 شم هەیە، یەک و 25 شم هەیە. ئایا کامە گەورەیە؟ یەک و 12. بە ئەوها بە سۆری بینوسم ئێرە یەک و 25، کەسکەکە یەک و 12، شینەکە یەک و 33. ئەگەر بەهات بە ئەو ژمارانە پۆزیتیڤ بان هەرسێکیان، یەک و 33ەکە لە هەمویان گەورەتر بوو، کەسکەکەش لە هەمویان گچکەتر بوو. بەڵام ئێستا چونکە نێگەتیڤن، کەواتە شینەکە لە هەمویان گچکەترە و کەسکەکە لە هەمویان گەورەترە، سۆرەکەش لە ناوەندەیە، چونکە هەرسێکیان نێگەتیڤن بە پێچەوانەی پۆزیتیڤە. پرسیاری 26، ژێرەکانیان ئەگەر ڕێک بێخم زۆر زۆر باشە، بیانکەمە 18. ئەگەر یەکسەر ئەو ژمارانە بنووسمەوە ئێرە کو دەبیتە 18 ژێرەکە، ئەگەر هاتوو لێکمدا لەگەڵ شەش. کەواتە 8 جاران 6 48 لە 3. ژمارەکەی دیکە شەشەکەی جارانی سێی دەکەم، 17 جاران لێرە دەبا بنووسم 18، ببوورن سێ نا 18، چونکە دەیکەمە 18 جارانی شەشم کرد. لێرەش جارانی سێی دەکەم 18 دیسان، بەڵام با بە سۆری بی جارانی سێی، 7 جاران 3 21، 3 جاران 1 3 و 2 5، 51. ژمارەکەیش هەر بە خۆی 18ەیە، پێویستی دەستکاری ناکە، 39 لە 18. ئەگەر بەهات باو ئەو ژمارانە positive بان، سۆرەکە لە هەمویان گەورەتر بوو، زەردەکە لە هەمویان گچکەتر بوو. بەڵام ئێستا چونکە negative ن، سۆرەکە لە هەمویان گچکەترە، زەردەکەش لە هەمویان گەورەترە، کەسکەکەش لە ناوەڕاستە. پرسیاری 27. ئەو ژمارە سۆرە کەرتی دەیە، ئەگەر هەشتیش لەگەڵ 8 لە 7ی بەراورد کەم لەگەڵ 6 لە 5ی، ئەمن یەکسەر دەزام ژمارە سۆرەکە لە هەردووچیان گچکەترە، کەواتە یەکسەر لێرە دەینووسم. ئەگەر لە گچکەوە لۆ گەورە بی، لە گەورەوە لۆ گچکەیە، کەواتە لێرە دەینووسم لە لای دەستی چەپ. ئەوە زانیم ئەوە لە هەمویان گچکەترە چونکە کەمە، کەواتە تەنیا تەمەشای ئێرە دەکەم. ئێستا کو بەراورد کەم ژێرەکانیان ڕێک بێخم بکەمە 35، ئێرە جارانی 5ی بکەم، جارانی 5 سەرە و ژێرە، ئێرەش جارانی بکەم لێکی دەم لەگەڵ 7 سەرە و ژێرە. کەرتە سۆرەکە بووە 40 لە 35، کەرتە کەسکەکەش بوو بە 42 لە 35. بێگومان 42 لە 35 گەورەترە، کەواتە 6 لە 5ی لێرە دەنووسم و 8 لە 7ی لێرە دەنووسم، ئەو ژمارەش لێرە دەنووسم. ڕیزکردنەکە ئەوهایە. ئەگەر بەهات باو ئەو ژمارانە positive بان، یەکسەر دەمزانی ئەوە ئەو سۆرە لە هەمویان گەورەترە، ئەوجا ئەو زەردە، ئەوجا ئەو کەسکە لە هەمویان گچکەترە ئەگەر positive بان. بەڵام چونکە negative ن، کەواتە سۆرەکە لە هەمویان گچکەترە و کەسکەکە لە هەمویان گەورەترە، کەسکەکەی لێرە دەنووسم، زەردەکە هەر لە ناوەندەیە، سۆرەکەش دەکەویتە ئەو ڕۆخەی، چونکە لە گەورەوە لۆ گچکە. ڕاهێنان و شیکاری پرسیارەکان. ژمارە گەورەکە بنووسە. لێرە ئەوە 0 و 7ە، 3 لە 4یش کە دابەشی دەکەم دەیکەمە ژمارەی دەی دەکاتە 0 و 75، کەواتە ژمارە گەورەکە کامە ژمارەیە؟ ئەو ژمارە ژمارە گەورەکەیە. 3 لە 4 گەورەترە، چونکە 0 و 75 گەورەترە لە 0 و 70، چونکە دەبی ئەمن نابی وادانێم کە ئێرە 7ە، ئێرە 70ەیە. دوو ژمارە هەیە، چیان negative ە یەکیان positive ە، یەکسەر دەبی بزانم positive ەکە گەورەترە. لێرە ئەو ژمارە ئەگەر تەمەشای negative ەکەی نەکەم، نیو ئەوها دەنووسرێ 0 و 5، لێرەش 0 و 0 و 5، بێگومان 0 و 5 گەورەترە ئەگەر positive بە، بەڵام لێرە positive نییە، کەواتە ئەوە گەورەترە چونکە negative ە. پرسیاری سی، ئەو ژمارە بێگومان گەورەترە لەو ژمارەی یەکی تەواوە، لێرە نەبوویتە یەکی تەواو، لێرە 0 3، لێرە 0 0، بەراوردەکە 0 لەگەڵ 3، چونکە 3 گەورەترە یەکسەر دەبی بزانم. ئەگەر نا ئێرەش 0 چلۆ دادەنێم، ئایا 320 گەورەیە یان 88؟ بێگومان 320، کەواتە ئەو ژمارە گەورەترە. پرسیاری 36، 23 تەواوم هەیە لێرە، لێرەش 23 و 44، ئەگەر بەهات بە positive بە ئەو ژمارە گەورەتر بوو، بەڵام چونکە negative ە کەواتە یەکسەر دەبی بزانم ئەو ژمارە گەورەکەیە. 7 لە 8 یان 13 لە 20. ئەمن یەکسەر دەزانم 7 لە 8 گەورەترە، بەڵام دەبی ژێرەکانیان ڕێک بێخم، ژێرەکانیان بکەمە 40 هەتا بەراورد بکەم. کوو 7 لە 8 ژێرەکەی بکەمە 40؟ ئەگەر هاتوو هەشتم جارانی پێنجی کرد، جارانی پێنج سەرەو ژێرە 35 لە 40، کردەکەی دیش جارانی 2 یەکسان دەبی بە 26 لە 40. کامە گەورەترە، 35 یان 26؟ بێگومان 35. کەواتە دیارە ئەو کەرتە گەورەترە، کەرتی لای دەستی ڕاست ئەوە گەورەیە. پرسیاری 34، 9 لە 10 یان 7 لە 8؟ ئەگەر بەهات باو positive بان هەردووچیان 9 لە 10 گەورەتر بوو، بەڵام چونکە negative ن کەواتە 7 لە 8 گەورەترە. ئەگەر نا دەبی بچم ژێرەکانیان ڕێک بێخم، بەڵام ڕێسایەک هەیە، ئەو ڕێسایەش ئەو هەیە، ئەو ڕێسایە گرنگە. چ دەرێ ئەو ڕێسایە؟ ئەو ڕێسایە دەرێ 1 دابەش 2، بۆ وێنە 1 دابەش 2 گچکەترە لە 2 لە 3، چونکە دووەکە لێرە دووبارە دەبیتەوە. 2 لە 3ش گچکەترە لە 3 لە 4، 3 لە 4یش گچکەترە لە 4 لە 5. هەتا ژمارەکان گەورەتر بن و لێک نێزیک بن باشترە. 4 لە 5یش گچکەترە لە 5 لە 6، ئەویش گچکەترە لە 6 لە 7، ئەویش بچووکترە لە 7 لە 8، 7 لە 8 بچووکترە لە 8 لە 9، 8 لە 9 بچووکترە لە 9 لە 10. ئێستا ئەمنیش 9 لە 10م هەیە، بەراوردی دەکەم لەگەڵ 7 لە 8، کەواتە بێگومان 9 لە 10 گەورەترە. ئەوە بەو شێوەیەی دەزانم 9 لە 10 گەورەترە ئەگەر بەهاتبا و positive بان، بەڵام ئێستا چونکە negative ە کەواتە دەزانم ئەوە گەورەترە. ئەگەر بەهات بە positive بان ئەوە گەورەتر بوو 9 لە 10، بەڵام نەک ئێستا. پرسیارەکەی دیکە 37، 3 لە 4 یان 4 لە 3؟ ئەگەر بەهات بە positive بان هەردووچیان بێگومان 4 لە 3 گەورەترە، چونکە 4 دابەش 3 یەکی تەواوە، بەڵام لێرە 0 و چونکە سەرەی کردەکە گچکەترە، بەڵام چونکە negative ن کەواتە ئەوە گەورەترە. پرسیاری کامە پرسیار؟ پرسیاری 38، ئاڵتونی عیار 24 دادەنرێت بە ئاڵتونی خاوێن. ئەگەر پارچە ئاڵتونێکت هەبێت عیار 22 بی، پلەی خاوێنی چەندە؟ وەڵامەکە بە شێوەی کرد بنووسە، پاشان لەسەر شێوەی دەی بە نزیکی بۆ نزیکترین بەش لە 1000 نزیکی بکەوە. عیار 24 واتە ئەو زێڕە، چونکە ئاڵتون واتە زێڕ، ئەگەر یەکێک نەزانی بێگومان. 24 ئەگەر زێڕەکە 24 لە 24 بوو ئەوە زێڕەکی تەواوە سافە، بەڵام ئەگەر هاتوو 22 بەش لە 24 بەش زێڕ بوو ئەوە شتی دیشی لەگەڵە. ئەوجا ڕێژەکە ئەوها دەنووسرێ 22 بەش لە 24 بەش، کورتکردنەوە هەیە دابەشی دووی بکەم 11 بەش لە 12 بەش، کەواتە ئەگەر 12 کیلۆ بوو 11 زێڕە، ئەگەر شتێک ئەگەر 12 گرام بوو 11 زێڕە، ئەگەر 24 گرام بوو 22 زێڕە ئەوها، ئەگەر 240 گرام بوو 220 زێڕە. ئەوی دیکەی ڕەنگە مسبی، ڕەنگە زیوبی، ڕەنگە شتی دیکە بی. ئەوە بە شێوەی کەرت نووسیم، بەڵام بە شێوەی ڕێژە ژمارەی دەیک و بینووسم دەبی 11 بینم دابەشی 22 بکەم. 11 دابەش 22 نابی 110 دابەش 22 ڕەنگە بکاتە 9. 9 جاران 2 18، 9 جاران 2 18 یەکیش 19، 11 دابەشی. 11 دابەشی 22 نا، 11 دابەش 12 ببورن. 110 دابەش 110 دابەش 12 یەکسانە بە نۆ، دوو جاران نۆ هەشتا، نۆ جاران یەک نۆ یەکیش دە. لێ دەرکردن دا هەشتی لێ بڕوا دوو سفر سفر. ئێستا 20 دابەش 12 یەکسانە بە یەک، یەک جاران دوو دوو، یەک جاران یەک یەک، 20 12 لێ بڕوا هەشت، 80 دابەش 12 یەکسانە بە ڕەنگە شەش، دوو جاران شەش 12، شەش جاران یەک شەش، یەکیش حەفت. 80 72 لێ بڕوا یەکسانە بە هەشت. دیسان دەگەڕێمەوە هەر دەبی شەش شەش کەش بنووسم، 80 دیسان شەش، بەڵام لێرە نووسیتی نزیکیکەوە بۆ نزیکترین بەش لە هەزار. ئەوە زۆر زۆر گرنگە، دەبی ڕوونی کەمەوە مانای چییە بەش لە هەزار. بەش لە هەزار. ئەو خانەی یەکەم لە لای ڕاستی فاریزە ناوی بەش لە دەیە، ئەوە بەش لە دەیە. خانەکەی تەنیشتەوی ناوی بەش لە سەدە، خانەکەی تەنیشتەوی بەش لە هەزارە. کەواتە ئەوەی دەبی نزیک کەمەوە ئەو بەش لە هەزارەی، واتە ئێرە دەبی بسڕمەوە، هیچی تکەم نابی هەبی لە تەنیشت دەبی ببیتە صفر، هیچی نەنووسم هەتا کو بتوانم ئەو ئێرە بسڕمەوە، چونکە شەش ڕەنووسێکی گەورەیە، ناچارم کە لای دەبەم ئەو ڕەنووسەی ئێرە بە یەک زیاد بکەم، واتە ژمارەکە چی لێ دێ؟ دەبیتە صفر و نۆ یەک حەفت. ئەوە ڕێژەی زێڕ 917 بەش لە هەزار بەش زێڕ هەیە ئەگەر عیارەکەی 22 بوو. کەواتە بەو شێوەیە دەبی ئەمن بزانم ئەو ڕەنووسەی لابەم و فڕەیدەم و ئەو ڕەنووسەش زیاد کەم، چونکە شەش لە ڕەنووسە گەورەکانە. ڕەنووسە گەورەکان لە پێنجەوە دەست پێ دەکا، پێنج و شەش و حەفت و هەشت و نۆ. ڕەنووسە گچکەکانیش یەک و دوو و سێ و چار و پێنج، سفریش بێگومان ڕەنووسە گچکەکانە. بەڵام لێرە ئەوەی ڕاستی بی هەندێک بژمێر، یەک لەوانە بژمێری من لەو ئایپادەی دەتوانم بە خۆم نزیکی کەمەوە، واتە فاریزەکان چەند فاریزەم بووێ لێرانە لە هەزار، واتە سێ فاریزە هەبی دەتوانم بنووسم سێ فاریزە. ئەوجە لە کاتی ئەمن کە یازدەی دەینم دابەشی دوازدەی دەکەم بە خۆی ژمارەکەی نزیک دەکاتەوە صفر و 917 وەکو دەبینین نزیکی کردەوە صفر و 917. بەڵام پێویستە من بە خۆم بزانم، چونکە لە کاتی تێست و شتیوە بژمێر نییە. ئێستا بێمە لای پرسیاری 39، دواهەمین پرسیارە. تەمەڵ ئاژەڵێکی شیردەرە لە ناوەڕاست و باشووری ئەمریکا دەژی، ناوەندی نووستنی لە یەک ڕۆژ 18 کاژێرە. کەرتێک بە سادەترین شێوە و ژمارەیەکی دەیش بنووسە بۆ نووستنی تەمەڵ. ئەوەی ڕاستی با دەبایە بنووسن لە شەو ڕۆژێکدا، چونکە لە ڕۆژێک ڕەنگە خەڵک وا هەست بکا لە 12 کاژێر، بەڵام لە 24 کاژێر. ئەو لە 24، ئەو ئاژەڵە لە 24 کاژێر چەند کاژێر دەنووی؟ 18. کەواتە هەژدەی دابەشی 24 دەکەم. ئەگەر کورتکردنەوە هەبوو کە هەیە لێرە دابەشی بۆ وێنە هەردووچیان دابەشی دووی بکەم دەکا نۆ لە 12، دیسان دابەشی سێی بکەم یەکسان دەبی بە سێ لە چار. کەواتە سێ لە چاری کاتەکەی دەنووی، سێ لە چار. سێ لە چار بیکەمە ژمارە چی دەی، کو دەیکەمە ژمارە چی دەی دەکاتە یەکسان دەبی بە سێ دابەش چار صفر، سی دابەش چار حەفت، حەفت جاران چار 28، دوو دەمینێتەوە 20 دابەش چار پێنج، صفر و 75 کردیە صفر و 75. لە ڕۆژە شەو ڕۆژەک ئەوەندە دەنووی، سێ بەش لە چار بەشی کاتەکەی دەنووی. واتە ئەگەر کاتەکەی بکەمە چار بەش، ئەو سێ بەشی دەنوی. ئەوها ئەگەر کاتەکەم کردە چار بەشی یەکسان، ئەو سێ بەشی نوستیە، ئەو بەشە و ئەو بەشە و ئەو بەشە. 24 کاژێریش ئەگەر بکەمە سێ بەشی یەکسان، دەکا لێرە هەشت، یان بکەمە چار بەشی یەکسان، دەکا لێرە شەش کاژێر، لێرە شەش کاژێر، لێرە شەش کاژێر، لێرەش شەش کاژێر. ئەوجە سێ بەش لەوانە دەنوی، شەش و شەش و شەش کردیە 18 کاژێر دەنوی، کەواتە ڕاستە. لێرە دێمە کۆتایی لاپەڕە 124 و هاتمە کۆتایی، دێمە کۆتایی ئەو وانەیەش. هەتا وانەیەکی نوێ، لاپەڕەیەکی نوێ، هەر بژین.